دووبارە سڵاوتان لەبێ بەڕێزان، ببورن عادەتەن ئەو ئیشکال لە بەسیتانە چارچارە دروست دەبی، ئاساییە. ئەگەر ئامادە بن comment ەکان بەس کەسێک okay بداتێ دەست پێ بکەین. دەستان خۆشبی، ئێوارەتان باش. زۆر سپاس بۆ ناوەندی ڕۆشنبیری هزر. هەوڵ دەدەم بەو کاتێک کە لۆم دیاری کرایە کۆمەڵێک خاڵ باس بکەم لەسەر چۆنیەتی پەیداکردنی کات، چۆنیەتی جیاکردنەوەی سەرقاڵی یان خۆ خەڵەتاندن، بۆی بتوانین بەیەکەوە سوود وەربگرین و تا ڕادەیەکیش کاتەکانمان ڕێکبخەینەوە بەو شێوەی کە پێشتر بیرمان لێ نەکردبێتەوە. ئەمن لەو presentation ەی هەوڵ دەدەم باس لە نۆ خاڵ بکەم. لە خاڵ یەکەمەوەتان بۆ باس دەکەم کە چۆن بتوانین لە مانگێکدا ئەوانە نیشان بدەین کە دەتوانین چی بکەین و چیمان پێ دەکرێت. من بەس دەمەوێت یەک شت لێرە چاک بکەم. تۆزێک کێشەم هەیە لە record کردنی live ەکە، نازانم دەتوانم record ی بکەم یان نا. ئەگەر برادەران کەسیان لە خەت بن لەوەی یارمەتیم بدەن زۆر سوپاسیان دەکەم. هەرچەندە live ەکە بەخۆی تەوەقع دەکەم لە فەیسبوک بمێنێتەوە، بەڵام ئەگەر من ناتوانم لە خۆم record ی کەم لەبەرەوەی بەرنامەی زووم بەکار ناهێنم لە فەیسبوک، ئەمن دەیهێڵمەوە و دواتر دەتوانن بڵاو بکرێتەوە. پاشان باسی ئەو دەکەم کە بۆچی ئێمە هەست بە سەرقاڵی دەکەین. چەند خاڵێک هەیە پێویستە دووبارە پێناسەی بکەینەوە، لەگەڵ ئەوانەش دەست پێ دەکەم کە ئەو خاڵانە چینە و دوای ئەوە پێتان دەڵێین کە ئەمساڵ چیمان لەدەست چووە. باسی پێنج خاڵی وەرچەرخان دەکەم کە دووبارە گەر ئێمە سەیری بکەین چۆن دەتوانین کاتەکان ڕێک بخەیەوە. باسی کۆمەڵی خووی بچووک دەکەم، ئەمە بابەتێکی زۆر تایبەتە. بابەتێکی کە هەیە زیرەکی بەرامبەر discipline. Discipline دەتوانین پێی بڵێن کەسێک کە بە بەردەوامی بە ڕێکوپێکی لەسەر کارێکی دیاریکراو بەردەوامە. خاڵی شەشەم باسی دزینی کات دەکەین، چۆن بتوانین کات بدزین. پاشان بەپێی پێشنیاری ڕای تاکە کەسی خۆم کۆمەڵ کتێبم پێشنیار کردووە کە من بڕوام وایە ئەوانە سوودێکی زۆر باشیان دەبێت. ئەگەر سیر بکەین کە لە مانگێکدا دەتوانانی چی بکەیت، تۆ سەرەتا بزانە لە شەو ڕۆژێکدا پێویستیت بە چی هەیە و دەتوانی چی بکەیت. گەر با بە شێوەیەکی گشتی وەربگرین، 7 سەعات لە شەو ڕۆژێکدا دەخەوین ئێمە. بێگومان لە کاتی خەویش بەداخەوە زۆر جار social media بەکاردێنین. مەبەستم لە ناوەندی خەو نییە، پێش خەو، دوای خەوە، کاتێک لە خەو هەڵدەستی بەیانیان زوو، یانیش پێش خەو لەسەر جێگا. بەشی زۆرمان ئیشمان هەیە بە بەردەوامی کە لەوانەیە 8 سەعات لە ڕۆژێکدا ئیش بکەین، ئەوە دەکاتە 15 سەعات. 5 سەعات ئیشی دیکەی ناو ماڵ و ناخواردن و نوێژکردن و دەرچوون و بە هەمان شێوە social media ش بەکاردێنی و لە تەنیشت ئەمانەشەوە 2 سەعاتی دیکەش هەر لەسەر social media بی لەوانەیە. بەڵام ئەمن ئەو 22 سەعاتم هیچ مەبەستم نیە، تەنها 2 سەعاتم پێویستە بۆ خۆ پێگەیاندن، بۆ ئەوەی دووبارە پێناسەی ئەوەی بکەینەوە کە ئێمە خۆمان خەڵەتاندووە سەرقاڵین یان لە 24 کاتژمێردا 2 سەعاتمان هەیە بۆ ئەوەی خۆمان پێ بگەێنین، هەوڵ بدەین ئەو سەرقاڵی کە بە وەکو وەهم هەندێک جار بۆ خۆمان دروستی دەکەین سوودێکی لێ ببینین. ئەگەر 2 سەعات social media بکەیت لە ڕۆژێکدا و 2 سەعات خۆ پێگەیاندنت هەبێ لە ڕۆژێکدا، زۆر کەسێ، چونکە ئەوانەی لەم سیمینار و لەو با بڵێن لەم webinar ەن تا ئێستا مەرجنی هەر هەمووی بەو جەدوەلە بێ. بەشی زۆرینەی کۆمەڵگای ئێمە تقریبا تاکەم تا زۆر لەو نەو context یدا هەیە، بەس دەکرێت تا ڕادەیەک جیاواز بین. ئەگەر 2 سەعات social media بەکاردێنی، 2 سەعاتی شتێ خۆ پێگەیاندن دەکا 4 سەعات. ئەمە جاران سی بکە، واتە لە مانگێکدا تۆ 120 سەعات دەتوانی کاتی بەتاڵت هەیە بۆی سوودی لێ وەربگری، جگە لەو 7 سەعات خەو و 8 سەعات ئیشکردن و 5 سەعاتی دیکەش کە هەر وەکو free دامان ناوە. تۆ 120 سەعاتت هەیە لە مانگێکدا، دەتوانی لەو 120 سەعاتە زۆر زۆر سوود وەربگری. ئێستا زۆر جار بەبێ هۆ هەست بە سەرقاڵی دەکەی. ئەوەی من research م کرد لە ئینتەرنێت، بە دوای ئەو سەرچاوانە داگەڕام، دەتوانم هەمووی لەو حەفت خاڵی کۆ بکەمەوە. خاڵی یەکەم، سەرقاڵی وەکو نیشانەیەکی بەرهەمداری و productivity زۆر تەماشە دەکرێت. ئەو کەسانەی کە خۆیان وا سەرقاڵ نیشان دەدەن هەست دەکەن کە بەرهەمدارن ئەو trend ەی هەیە ئەو شتێک کە داخوازی لەسرە دائیمەن ئەو کەسە هەست دەکا وەکو کەسێکی سەرقاڵ بە دیارکەوێ هەست دەکا وەکو کەسێک بێ کە خەریکە مەشغولە ئیش دەکا کار دەکا ئەمانە تۆزێک لە ڕاحەتی دەروونی پێ دەدەن بۆیە و حەزی لێ بە سەرقاڵ دەربکەوێ بەبێ ئەوەی خۆی هەستی پێ بکا هەست بەو حەزە بکا. دوو زۆر جار ئێمە بەڵێ بۆ هەموو شتێک دەکەین. برادەرێک داوایەکت لێ دەکا حەزت لێیە هەموو ڕۆژانی جومعە ئێواران بچین لە مەلەوانی بکەین دەڵێی بەڵێ ئەو ئێوارەی جومعانت بۆ ئەوە دانا کۆمەڵێک التزاماتی عائیلیت هەیە ڕۆژانە دەوامێکت هەیە ئێواران لەوانەیە ئیشێکت هەبێ بەڵام شەوان برادەرێک داوات لێ دەکا ئەمشەو بڕۆینە دەرەوە بۆ پیاسەیەک دەڵێی بەڵێ مێشکت پێت دەڵێ کە بۆچی دەست ناکەی بە خولێکی مۆسیقا دەست ناکەی خولێکی زمانی ئینگلیزی بەوەش دەڵێی بەڵێ برادەرێکت بۆ پێشنیار دەکا کە لە شوێنێک دوکانێک دابنێی لەگەڵ ئەویش دەڵێی بەڵێ دەرچوونەکانت هەموویان بەڵێیە بە خۆت و بە دەوروبەرت دەڵێی بەڵێ ئەو بەڵێیانە سەرقاڵێکی یەکجار زۆرت بۆ دروست دەکات بۆیە کەمکردنەوەی ئەو بەڵێیانە یەکێک لەو هەنگاوانە دەبێت کە پێویستە ئەو سەرقاڵی تێدا کەم بکەوە دواتر لە خاڵەکانی کۆتایی باسی دەکەم. خاڵی سێم ئەوەیە خۆت بەراوردکی بە کەسانی دیکە. کۆمەڵێک کەس هەیە کە تۆ تەنها دیوێکی ئەو کەسانە دەبینی، تەنها ئەو کاتەیان دەبینی کە مەشغوڵن، ئەو کاتەیان نابینی کە خەوتوونە، ئەو کاتەیان نابینی کە بێتاقەتن، ئەو کاتەیان نابینی کە هیچ ناکەن و خەریکی پاڵدانەوەن، تەنها ئەو کاتانەیان دەبینی کە خەریکی کارکردن و دەرچوون و پیاسە و گەڕانیانن. مێشکت بێ ئەوەی هەست پێ بکەی خۆی بەوانە بەراورد دەکا و خۆی لە ئاستێکی نزیمتر لەو کەسانە دەبینێتەوە. فڵانە کەس بە بەردەوام خەریکی کارکردنە، فڵانە کەس بە بەردەوام خەریکی خوێندنەوەیە، خەریکی سەفەرکردنە، خەریکی وەرزشکردنە، ئەمە وا دەکات کە تۆش بتەوێت زیاتر بکەیت، تۆش بە دوای شتی زۆرتردا بگەڕێی، نەپرژێیە سەر تاکە شتێک. ئەمە لەگەڵ خاڵی چوارەم ئەگەر لێکی بدەین دەبێتە هەمان بابەت کە وات لێ دەکات پێشینە نەدەی بە کۆمەڵێک کارێک کە گرنگی زیاترە لە کۆمەڵێک کاری دیکە. کارێکم هەیە من report ێکم هەیە مانگانە پێویستە تەواوی بکەم بۆ نموونە، بەڵام کە دەبینم کەسێک سەفەر دەکا و من خۆم بۆ بەراورد دەکەم پێشینە دەدەم بە سەفەرەکە ئەمەش report ەکەم لەسەر کۆ دەکاتەوە و وا دەکات کە هەست بەوە بکەم کە سەرقاڵم کە کۆمەڵێک کارم هەیە. خاڵی پێنجەم کە ئەمە بە تەنیا لەوانەیە چەند سەعاتێکی پێویست بێت بریتیە لە دابڕان و پچڕانی بەردەوام لەو شتانەی کە دەیکەی لە ڕۆژانە بەهۆی ئەو ئەلکترۆنیاتێک کە ئێستا هەیە و ئەتەرنێت دەگرێتەوە. social media دەگرێتەوە کە هەموو چرکەیە جارێک بانگت دەکات notification ی فەیسبوک notification ی ماسنجەر notification ی ئینستاگرام و سناپچات و ڤایبەر و ئەمانە و gaming یش بە هەمان شێوە هەموو ئەوانە distraction ی بەردەوامن لێت ناگەڕێک بۆ ماوەی سعاتێک دو سعات بە بەردەوامی لەسەر یەک شت بمێنیەوە ئەو notification انە بانگت دەکەن کە وات لێ دەکە هەست بە سەرقاڵی بکەی و نەتوانی focus ت لە یەک جێ کۆ بکەیەوە تەرکیزت لە یەک جێ کۆ بکەیەوە. بێ ئاراستەی و بێ ئامانجی وا دەکا مرۆڤ هەست بە سەرقاڵی بکات چونکە هیچ destination ێک هیچ کۆتاییەکی دیاری نییە چاوەڕێ بکە من ئەگەر بمەوێ لە خاڵی ئەلفەوە بڕۆمە خاڵی با کاتێک نیوەی ڕێگاکەم بڕیوە دەزانم شتێکم کردووە بەڵام ئەگەر بمەوێ 100 کیلۆمەتر لە خاڵی ئەلفەوە بڕۆم پێویستە خاڵی کۆتاییم دیاری بکەم بزانم بەرەو کوێ دەڕۆم چونکە ئەگەر هەر بڕۆم و بسوڕێم و خاڵی کۆتاییم دیار نەبێ لە خۆمەوە نازانم چی یەکەم و هەست دەکەم زۆر زۆریش مەشغوڵم، هەست دەکەم بەرەو شوێنێک دەڕۆم کۆمەڵێک کارم لەسەرە و ئامانجم دیار نیە، بێ ئاراستەمە. ئەمە وا هەست دەکا ئەو کەسە زیاتر هەست بە سەرقاڵی بکات ئەگەر نەزانێت چی دەکا و بۆچی هەوڵ دەدا. خاڵێکی دیکە کە ئەوەش لەگەڵ ئەو زیهانگیری کراوەتەوە، بەردەوام بەرکەوتنمان هەیە لەگەڵ کۆمەڵێک زانیاری بێ شومار لە هەموو بابەتی جیا. هەموو ئەو کەسانەی لە بابەتی پزیشکی، لە بابەتی ئابووری، لە بابەتی وەرزشی، لە بابەتی graphic design، لە بابەتی کۆمپیوتەر، لە هەموو بابەتێک زانیاری بەردەوام لە پێش چاوتە. حەز دەکەی فێری دیزاین بی، حەز دەکەی فێرە لێدانی ئامێرێکی مۆسیقا بی، حەز دەکەی زمانێکی نوێ فێر بی، حەز دەکەی ئیشەکەی خۆت پەرە پێ بدەی و ئیشێکی دیکە دەست پێ بکەی و حەز دەکەی لە خوێندنت بەردەوام بی و دەرەجەیەکی دیکە بێنی، ئەمانە هەموویان بە بەردەوامی زانیاری دیکە دێنە پێشت، کۆمەڵێک بابەت لەسەر کۆرۆنا دێتە پێشت، کۆمەڵێک بابەت لەسەر ئەلیکترۆنیات دێتە پێشت. ئەوانە بە بەردەوامی وا دەکات زانیاری زۆر و زۆر وا بکەی کە تۆ پێ ڕاناگەی، کە تۆ زۆر قەڵ زۆر سەرقاڵی، زۆر لە دواوەی. بۆ ئەوەی کە بابەتی سەرقاڵی و خۆخەڵەتاندن جیاکەینەوە پێویستە تو دووبارە ئەو پێناسانە پێناسەی ئەو پێنج خاڵە بکەیەوە بۆ ئەوەی بە ئاگاداری کاتی خۆت بی بزانی ئەو کاتێک کە تۆ تێیدا دەڕۆی ئەو کاتێک کە تۆ ژیان تێیدا دەژی چی چیە و چۆنە یەکەم جار پێناسەی ئەوە بکە کەسی سەرکەوتوو لای تۆ کێیە؟ کەسی سەرکەوتوو لای تۆ کەسێکە کە مووچەی مانگانەی ئەوەندە بێت، کەسێکە کە هەموو ژیانی بۆ خوێندن تەرخان کردبێت، هەموو ژیانی بۆ خوا تەرخان کردبێت، هەموو ژیانی بۆ دین، هەموو ژیانی بۆ ئیشکردن. پێناسەی کەسی سەرکەوتوو لای تۆ کێیە؟ مەرج نییە هەموو پێناسەکان هەمان شت بێت، بەڵام دەبێت پێناسەی تۆ بۆ کەسێکی سەرکەوتوو دیار بێت. ئایا ئەو ژیانەی ئێستا تۆ تێیدا هەی، بەو کاتانەی کە بەڕێوەی دەکەی، بەڕێوەی دەبەی،. ئەو کەسێکی سەرکەوتوی بە پێناسەی خۆت، ئەوە زۆر گرنگە یەکەم خاڵ ئەوە جیا بکەیتەوە. دوو، پێناسەیەکی سەرقاڵی بکەیت. ئایا تۆ هەر کاتێک دانیشتی و کاتت نەبوو بە بە ئیشەکان ڕابگەی، ئەمە سەرقاڵییە؟ وە ئایا ئەو سەرقاڵییە جەنجاڵییە یانیش سەرقاڵیەکی productive ە، بەرهەمهێنە؟ دەبێ ئەوە یەکلایی بکەیەوە کە تۆ بۆچی سەرقاڵی. دەکرێت تۆ 24 سەعات سەرقاڵ بی، بەڵام ئەو 24 سەعاتەت هیچ بەرهەمێکی نەبێت. ئایا ڕازی بەو سەرقاڵییە؟ ئەمە پێویستە پێناسە بکرێتەوە لای خۆت. سێ، پێویستە ئەوە وا پێناسە بکەی مەبەستت چییە لە سوود وەرگرتن لە کات؟ کاتێک دەڵێی من سوود لەو کاتە وەردەگرم واتا چی؟ تۆ کاتێک دەڕۆی لەگەڵ خزمێکت دادەنیشی سوودت لەو کاتە وەرگرتووە؟ ئایا دانیشتنت لەگەڵ ئەو کەسە سوودبەخشە؟ دەکرێت لە ڕووی کۆمەڵاتیەوە زۆر زۆر سوودبەخش بێت، کەواتە تۆ سوودت وەرگرتووە و بە پێچەوانەوەش کاتێک لەگەڵ منداڵەکەت یاری دەکەی ئەو تۆڕی کۆمەڵایەتی بەکاردێنی لە هەمان کات تۆ توانیوتە سوود لەو کاتە وەربگری؟ ئایا توانیتە ئەو مەحەبەتەی پێویستی ئەو منداڵە پێت داوە لە کاتی کە کتێبێک دەخوێنیەوە؟ ئایا ئەو کتێبە شایانی ئەوەیە بیخوێنیتەوە؟ هەست دەکەی کتێبێکی زۆر گرنگە و سوودت وەرگرتووە یان کتێبێکە هەر ئەو سوودە نییە کە تۆ چاوەڕێی لێ دەکەی؟ بۆیە سوود وەرگرتن لە کات ئەمە لە لای خۆت پێناسە بکەوە، چونکە دەکرێت تۆ ڕۆژانە چوار سەعات لەسەر بابەتێکی ئیش بکەی بەڵام ئەو بەرهەمە نەبێت کە لە دوو سەعات لە بابەتێکی دیکە بەدەستت بکات. چوارەمیان پێویستە پێناسە بکەیت کە خێزان لای تۆ چی دەگەنێت، چونکە لەگەڵ ئەو هەموو سەرقاڵی و لەگەڵ ئەو هەموو دابڕان و پچڕانە یەکەم شت کە لە ڕووی کۆمەڵاتی و لە ڕووی دەروونیەوە کاریگەری لەسەرت هەبێت و لێیان داببڕی خێزانە. دووبارە پێناسەی خێزان بکەوە، ئەهمیەتی خێزان لای تۆ چییە، گرنگی خێزان لای تۆ چی دەگەێنێت، کێ بەلاوە زۆر گرنگە، ئەگەر ناچار بی لە نێوان ئیشەکەت و خێزانت هەڵبژێری کامیان هەڵدەبژێری، ئەگەر ڕۆژانە کاتژمێرێک لەگەڵیان بی واتا چی، شەش کاتژمێر لەگەڵیان بی واتا چی، سنووری مانەوەی تو لەگەڵ ئەو خێزانە تا چەندە، ئایا تا چەند دەتوانی لەگەڵیان بی و خێزان بەلای تۆوە گرنگەکەی لە چ ئاستێکە، لە پێش چی و لە پاش چییەوەیە، ئایا کات بۆ خێزان دیاری دەکەی پاشان بۆ کارکردن یان کار دەکەی پاشان ئەو کاتەی ماوە دەیدەیە خێزان، ئەوانە پێویستە پێناسە بکەیەوە. پێناسەکردنی کۆتاییش خەو لای تۆ واتا چی؟ ئایا هەر لەسەر جێگا پاڵدانەوە سەعات سێی شەو تاوەکو هەشتی بەیانی ئەمە خەوە؟ ئایا کەسێک کە سەعات شەشی بەیانی دەخەوێت تا دوانزەی نیوەڕۆ ئەمە پێی دەڵێن خەو؟ خەو پێناسە بکەوە لای خۆت، خەوی دروست چییە، خەوی نادروست چییە؟ هەر ئەوەی تۆ چاوت داخست و ئاگات لە دەوروبەرت نەما ئەو خەوەیە کە ئێمە دەڵێن مێشک تێیدا ئیسراحەت دەکا، ئەوانە پێویستە بۆ خۆت research ی لەسەر بکەی، لەسەری بگەڕێی بخوێنیەوە بزانە ئەوانە پێناسەی دروستیان چییە. ئێستا ئێمە لە مانگی هەشتین، مانگی هەشت ی ئەمساڵ ئەگەر لە هەر مانگێک تۆ دوو سەعات من دوو ساعت social media کەی لێ لادەبم تەنها دوو ساعتی خۆپێگەیاندنەکەی باس دەکەم دوو ساعت لەسەر بابەتێک کارت کردبێت ئەو هەشت مانگە مانگی یەک تاوەکو مانگی نۆ ئەگەر ئەو ئەو دە ڕۆژەش لەگەڵ حساب بکەین ئەو پێنج دە ڕۆژە 480 سەعات تۆ با بڵێین کاتت هەبووە دەربارەی هەر شتێک کە بتەوێت بیکەیت بۆ نمونە ئەگەر 480 ساعت فێری زمانی ئینگلیزی بووبی 480 ساعت زمانی فەڕەنسیت خوێندبێت زمانی عەرەبیت خوێندبێت زمانێکی دیکەت خوێندبێت 480 ساعت دیراسەکردنی هەر زمانێک دەتگەێنێتە چ ئاستێک؟ ئەوە یەکێکە لەو پرسیارانە باشترە لە خۆتی بکەیت. ئەگەر خەریکی فۆتۆشۆپ بی، ئەگەر خەریکی بەرنامەی دیزاین بی، خەریکی بەرنامەی ئۆتۆکاد بی، خەریکی فێربوونی بەرنامەیەکی کۆمپیوتەری بی، خەریکی فێربوونی زمانێکی کۆمپیوتەری بی 480 ساعت، ئێستا دەگەیشتی چ ئاستێک؟ ئەمە زۆر گرنگە یەکلایی بکەیەوە لای خۆت کە تا چەند دەتوانی سوود لەو کاتە وەربگری ئەو 480 ساعتە ئەگەر ئەو 480 ساعتی کە باسی دەکەین ببورن بەس کێشێکی بچووکم هەبوو ببورن ئەو 480 ساعتە خەریکی خوێندنەوەی کتێبێکی پزیشکی بای ئەگەر بواری خۆت پزیشکیە خەریکی خوێندنەوەی کتێبێکی ئەو بوارەی خۆت بای دەرەوەی بواری خۆت خەریکی خوێندنەوەی کتێب بای 480 ساعت خوێندنەوەی کتێب ئەگەر هەر هەر کتێبێک بێت هەر بوارێک بێت خۆت بەراورد بکە لە مانگی یەکی 2021 تاوەکو مانگی نوێی 2021 جیاوازەکە چەند زۆر دەبوو ئەگەر ئەو 480 ساعتە تەرکیزت لەسەر ئەوە بایە کە لەگەڵ خێزانەکەت دانیشتبای لەگەڵ منداڵەکان و کەسانی نزیکت دانیشتبای لەگەڵ دایکت دانیشتبای ئایا ئەو conflict و مناقەشە و ئەو ئەو دژەکانی ناو خێزان دروست دەبوو دەگەیشتە ئەو شێوەیە یانیش bond ێکی بە قوەتر دروست نەدەبوو لە نێوانتان ئەو 480 ساعتی کە دوو ساعتە لە ڕۆژێکدا ئەگەر پیاسەت بکردایە ئێستا لە ڕووی دەروونیەوە لە ڕووی فیزیکیەوە و با لە بابەتی کات دزینیش لە کۆتاییەکەی باسی دەکەم چۆن دەتوانیت سوودی لێ وەربگری بۆیە مەبەستم ئەوەیە دووبارە پێناسەی شتەکان بکەیەوە. پێنج خاڵی وەرچەرخان هەیە کە دەتوانین سوودی لێ ببینین یەکێک لەوانە. نووسینی task ەکان، ئەو ئیشانەی لەسەرتە، ئەو ئیشانەی بە بەردەوامی مەشغوڵت دەکا، من task ێکم هەیە لە ئیشی بەیانیانم، ئیشی ئێوارانم، ئیشی شەوانم، ئیشی عائیلیم، ئیشی ئیقتسادیم، ئیشی ئیجتیماعیم، هەموو ئەوانە بیاننووسە. پێویستە بەیانی بچم بچمە دائیرەی نفوس ئەو شتەم بکەم، ئەو بە نووسین بینووسە. پاشان پێویستە دەرگای ماڵەوە سبوخ بکەم. سێیەم پێویستە ئەو کتێبە بخوێنمەوە. چوارەم پێویستە ئەو ئەو document ە بگەینمە ئەو شوێنە. کە ئەوەت نووسی لەناو مێشکت نامێنێ، ئاستی سەرقاڵیەکەی مێشکت کەمتر دەبێتەوە، هەستیش دەکەی دەبینی task ەکان کەمترن کاتێک لەسەر وەڕەقە دەیان نووسی بە بەراورد بەوانەی ناو مێشکت. ئەو ئەو زەختە دەروونیت لەسەر نامێنێت، تەرکیزت لە task ەکان باشتر دەبێت، بۆیە هەستی سەرقاڵیت کەمتر دەبێتەوە. خاڵی دووەم وازهێنان لە multitask. من ناتوانم multitask بکەم و هیچ کەسێکیش ناتوانێت، بەڵام multitask واتە لە کاتێکدا چەند کارێک بەیەکەوە بریتە لە لە ڕووی زانستی دەمارناسیەوە کەسێک دەتوانێت زوو لە نێوان دوو task مێشکی بگۆڕێ. بۆ نمونە کاتێک خەریکی شوفێریکردنی و تەلەفۆن جواب دەدەیەوە بە هیچ شێوەیەک لە هەمان کات هەردووکی ناکەی لەو چرکە یان ئاگاداری تەلەفۆنەکەی یان ئاگاداری شوفێریکردنەکەی. بەڵام بە تێپەڕبوونی کات فێر دەبی کە چۆن تەرکیزت لەسەر ئەمەیان ببەیە سەر ئەوەکەی دیکە. کاتێک کۆمەڵێک task لە یەک کاتدا دەکەی خەریکی کۆمەڵێک کاری بەیەکەوە ئەمە وا دەکات هەم لە quality کارەکانت کەم بێتەوە هەم هەستی بە سەرقاڵێکی زۆر بکەی و نابێ ئەم تاوەکو کاتی یەکەم تەواو نەکەی تەرکیزت نەخەیتە سەر کاری یەکەم تەواو نەکەی لەو کاتەدا تەرکیز نەکەیتە سەر کارەکانی دیکە بۆ ئەوەی بە بە quality ێکی باش کار بکەی و سوودێکی باشتریش بە مێشکت بگەێنی لە کەمکردنەوەی سەرقاڵی. سێ، یەکێک لەو خاڵانەی کە زۆر کەم من هەستی پێ دەکەم لە ناو خۆمان تەنها کەسانی ئیستیسنا کەسانی با بڵێین زۆر بە کەمی سوودی لێ وەردەگرن تەرخانکردن و کارپێدانە. کەسێک تەرخان بکە بۆ ئەوەی ئەو کارەت بۆ بکا کە دەتوانێ بیکا. دەکرێ داوا لە کەسێکی نزیکت بکەی، داوا لە برایەکت بکەی، داوا لە کەسێک بکەی کە ئەو کەسە مامەڵەی وەزارەتێکت بۆ بکات. داوا ئەگەر باری ئابووریت بە کەڵک دێ دەتوانی برێ پارەیەک بدەی کەسێک حەدیقەکەت بۆ چاپ بکا، پارە بدەی کەسێک کە دەرگاکەت بۆ سبوخ کا. شەرت نییە هەموو کارەکان سەتاسەد هەر هەموویان بە خۆت بیکەی. چوارەم، کۆنترۆڵی پچڕاندنەکانت بکە، ئەو شتانەی تەرکیزت دەبەن، ئەو شتانەی لا دەبەن. من ئێستا لەو کاتی لەسەر ئەو live م تەلەفۆنێکم بۆ دێ بە بەردەوامی، ئەگەرچی من تەلەفۆنەکەم با بڵێین ئەوە کردووە airplane mode ە، بەڵام بە ڤایبەر تەلەفۆنم لۆ دێ، ڤایبەریش بە بەردەوامی قەتعی ناکات. ئەوە دەم پچڕێنی تەرکیزم لەسەر ئەو بە ئەو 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 live ەی دادەبا. ئەمن دەبێ کۆنترۆڵی ئەو پچڕاندنانەم بکەم و ناتوانم ئێستا حالیەن جوابی بدەمەوە بۆیە چ دەکەم مۆبایلەکەم disconnect دەکەم بۆی چی دیکە تەلەفۆنم بۆ نێت و کردیتمە airplane mode یش لە سیم کارتەکەی خۆشم تەلەفۆنم بۆ نایە ئەمە تووشی پچڕاندنم ناکات تەرکیزم دەکات بە تەواوی دەکەویتە سەر ئێرە و بۆ ئەوەی دایمەن کۆنترۆڵی پچڕانەکان بکەیت social media م بە نمونە باس کردووە ئەو کاتانەی کە دەچێت سەر social media با دیار بێت با social media کاتی بەتاڵت نەبا چونکە ئێستا کاتێک دەرێی سەرقاڵم چونکە کاتی بەتاڵت نییە لە کاتێک ئەگەر تەماشا بکەی هەموو کاتە بەتاڵەکانت لەسەر ئەو مۆبایلەی دەستە ئەگەر مۆبایلت پێ بێ لەسەر ئەو شتێکە بە بەردەوامی متابەعەی دەکەی لەسەر ئیدمانێکە کە پێوەی فێر بووی ئەگەر نا کاتی بەتاڵت زۆر زۆرە بەڵام کاتێک social media ت لا نەبێ ئەو کات هەست دەکەی بەتاڵیت یەکجار زۆرە ئەو ئەو تەکنیکەی بۆ بەکاردێنی کە زۆر زۆر باشە بریتییە لە بەکارهێنانی social media لە کاتێکی دیاریکراو، مۆبایل لە کاتێکی دیاریکراو، بۆ نموونە من تەنها ڕۆژانی جومعە ئێوارەی پێنجشەم پاشان ڕۆژی جومعە و بەیانی شەممە زۆربەی جارەکان شەوی جومعە social media کانم هەموو قەپات دەکەم تا هەفتەی داهاتوو کە من بەس فەیسبوک و ماسنجەری فەیسبوکم هەیە دایان دەخەم تاوەکو هەفتەی دابێ ئەوە بەرکەوتنم بە social media کەم دەکاتەوە پچڕاندنم نامێنێ و ڕۆژانی جومعەش کە دایان دەنێم application ی فەیسبووکم نییە لە web browser دەیکەم و notification یشم off کردیە حاڵەتی ئیستسنا دەبێت بۆ نمونە presentation ی ئێستا ئەمڕۆ ڕۆژی دووشەمەیە و مەم فەیسبووکم کردێتەوە بەڵام ئەوە حاڵەتێکی ئیستسنایە ئەمانە وا دەکا سەرقاڵیت کەمتر بێت و کاتی بەتاڵت زیاتر بێت بە هیچ شێوەیەک من نزیکەی ساڵێکە پەیڕەوی ئەوەی دەکەم و لە دنیا دانەبڕاوم بە قەدەر ئێوە ئاگام لەو هەواڵانەیە کە پێویستە ئاگادار بم بە قەدەر ئێوە شتی پێکەنیناوی دەبینم. بەڵام زۆر کاتم بۆ گەڕاوەتەوە و سوودی زۆر زۆرم بینیوە، تەرکیزم زۆر باشتر بووە، دەستم بە کۆمەڵێک کاری دیکە کردووە، خەریکی پلانی خوێندنی گەورەترم، خەریکی ئیشی گەورەترم، ئەمەش یەکێک لەو هۆکارانەی کە سوودم لێ بینیوە ڕاگرتنی تۆڕە کۆمەڵایەتیەکانە. خاڵی کۆتایی کە تەرکیزی بخەینە سەر بابەتی خووی بچووکە، ئەمە لە سلایدی تایبەت باسی دەکەین. من دەمەوێ لەو سلایدە باسی ئەوە بکەم کە چۆن خووە بچووکەکان هێواش هێواش گەورە دەبن و سوودیان لێ دەبینین. دەتوانین ئەو خووە بچووکانە بە تێپەڕبوونی کات. ببنە شتێکی باش. ئەگەر تۆ ڕۆژانە هەوڵ بدەیت کەمێک باشتر ببی، ڕۆژانە هەوڵ بدەی هێواش هێواش بەرەو باشی بڕۆی، ئەگەر ڕۆژانە سەتایەک باشتر ببی، ئەم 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 نمونەیەم لە کتێبی Atomic Habit وەرگرتووە، جەیمس کلێر باسی ئەوەی دەکات گەر تۆ ڕۆژانە تەنها سەتایەک باشتر ببی، تەنها سەتایەک باشتر ببی، ئەو سەتایەکە بە تێپەڕبوونی کات لە 365 ڕۆژدا دەکاتە سەتا 37.78. هێواش هێواش بەرەو باشی دێی ئەوە زیاد دەکا لە ماوەی یەک ساڵدا تۆ سەتا 37ی performance ی خۆت باشتر بووە کاتێک ئەتوو تۆ تەنها سەتا لە یەک سەتا یەکت باشترە یەک لاپەڕە زیاتر بخوێنەوە پێنج دەقە زیاتر پیاسە بکە یەک تۆز زیاتر خواردنی دروست بخۆ دوو دەقە زیاتر لەگەڵ کەسێکی نزیکت بمێنەوە یەک تۆز زیاتر تەرکیز بکە سەر لایەنی ئابووریت بۆ ئەوەی هەزار دینارێک پاشەکەوت بکەیت پاش ئەوەی کە ساڵێک تێدەپەڕێ تۆ 37.78 لە ژیانی خۆت بەرەو باشترت بردیە کە ئەمە بە تێپەڕبوونی کات ئەوە بە دیار دەکەوێت و هەدەفم لێرە کەمکردنەوەی بابەتی سەرقاڵی بە هەمان شێوە. دوو بابەتی نمونەیەکی زۆر جوان هەیە کە لە کتێبی Compound Effect وەرمگرتووە ئەویش بابەتی ئەوەی کە بە 1 ملیۆن دلار دەست پێ دەکەین یان بە 1 سەنت ئەگەر تۆ برادەرێکت offer ێکتان بخرێتە پێش لەو offer ە بڵێ یەک کەسێک برێت یەک ملیۆن دلارت پێویست ئێستا پارەی یەک ملیۆن دلار بدەمێ پێت باشترە یان سنتێکت پێ بدەم دوو بۆ بەیانی ببێتە دو سنت دوای ببێتە چوار سنت دوای ببێتە هەشت سنت بێگومان زۆربەی هەرە زۆرمان ئەگەر ئەو نمونەمان گوێ لێ نەبوو بێت ڕاستەوخۆ ملیۆن دلارەکە قبوڵ دەکەین ئێستا ملیۆنێک دلارم پێ بدە و سنتێک زۆر زۆر کەمە. پاشان کە ئەگەر سەیر بکەین بە تێپەڕبوونی کات ڕۆژی یەکەم ڕۆژی دووەم ئەمە تەنها سنتێک و دوو سنت و چوار سنتە برادەرەکە دێک ملیۆن دۆلاری وەرگرتووە و پاشان ڕۆژی دەیەم تێپەڕیوە تۆ تەنها 5 دۆلارت هەیە بیر دەکەیەوە خۆزگە من ملیۆن دۆلارەکەم قبوڵ کردبا تاوەکو دەگەی ڕۆژی بیستەم تەنها 52 وەڕەقەت هەیە برادەرەکەشت یەک ملیۆن دۆلارەکەی وەرگرتیە بەڵام کاتێک دەگەی ڕۆژی 25 و 26 لەوێ ڕا سحرەکە ڕوودەدا لە ڕۆژی 28 تۆ ملیۆنێک و 300 دۆلارت هەیە لە ڕۆژی 29 2 ملیۆن و 600 دۆلارت هەیە لە ڕۆژی سیەم تۆ 5 ملیۆن و 300 دۆلارت هەیە تەبعەن ئەوە ڕۆژەکەم سی دانا گەر 31 بی دەگاتە 10 ملیۆنیش ئەوە ئەگەر خووەکی بچووک هێواش هێواش لەسەری بەردەوام بی کاریگەریەکەی زۆر زیاترە بە تێپەڕبوونی کات. بۆیە خووەکان بە کەم مەزانە. ئەو نموونەیەش بە هەمان شێوە هەر لەوێ وەرم گرتووە، کاتێک کەسێک لە لۆس ئەنجلۆس ئەگەر تەنها سەتایەکی ئاراستەی فڕۆکەکەی لە بگۆڕێت لە دوو ویلایەتی تەواو تەواو جیاواز دەنیشێتەوە کە 150 دوای دوای تێپەڕینی 150 میل لە ئەو گەشتەی دوو ویلایەتی تەواو تەواو جیاوازە گەر تەنها سەتایەکی نووکی فڕۆکەکەی بە ئاراستەی باکوور یان باشوور بجوولێنێ. بۆیە ئەم هەموو ئەو نمونانە دەگەڕێنمەوە سەر ئەوەی کە بەڕاستی خووە بچووکەکان بە هیچ شێوەیەک بەکەم مەزانن، هەر ئەو خوانەنە کە ئەو سەرقاڵیانەت بۆ کەم دەکەنەوە دەیانکەینە ئاراستەیەکی زۆر باش. پەندێکی یابانی هەیە کە دەڵێت Discipline sooner or later will overcome the intelligence. Discipline لە سەرەتا باسم کرد کەسێک کە کارێک بە بەردەوامی بە ڕێکوپێکی بە ئیلتیزامێکی باش بکات. کەسێک کە بەردەوام دەخوێنێت ئەگەرچی زەحمەتیشە و ئەگەرچی گیر دەبێ و لەو کاتانەی کە ئاسانیشە هەر دەخوێنێ و ئەگەرچی تاقەت خوێندنیشی نامێنێ زۆر زیاتر دەکرێ لە بێگومان ئەوە ئەوە research ە بەڵام لینکەکانم دانەناوە لە academic performance لە دەرەجە و لە بابەتی ئەکادیمی ئەوانە discipline یان زیاترە وابەستە بوون و پەیوەست بوونیان بە خوێندن یان بە خوێندنەوە زیاترە ئاستیان زۆر باشتر دەبێت لەو کەسانی کە تەنها زیرەکیان تێدایە کە intelligence یان هەیە. ئەوانەی کە زیرەکن کاتێک شتێکی قورسیان دێتە پێش واز دەهێنن بەڵام ئەوەی discipline ی هەیە قورسیش بێ واز ناهێنێ ئەو کەسەی زیرەکە ئەگەر discipline ی نەبێ لە شتی ئاسان واز دەهێنێ و دەڵێ نایخوێنم ئەمە زۆر ئاسانە بەڵام ئەوەی discipline ی هەیە هەر دەیخوێنێ ئەو کەسەی زیرەکە ئەگەر تاقەتی نەبێ ناخوێنێ دەڵێ ئەمڕۆ تاقەتم نییە بەڵام ئەوەی discipline ە بێتاقەتیش بێ دەیخوێنێ discipline ئەوەیە شتانێک بکەی کاتێک حەزت لێ و کاتێک حەزت لێ نییە کاتێک ئاسانە و کاتێک ئاسان نییە ئەمە discipline ە. Discipline وات لێ دەکات کە لەسەر خووە بچووکەکان بەردەوام بیت، ئاستی زیرەکیت زیاتر بکات و بەمە سەرقاڵیەکانت کەمتر دەبتەوە. من لە slide ی پێش کۆتاییم باس لەوە دەکەم کە کۆمەڵێک خاڵ هەیە چۆن بتوانین وەکو دزینی کات سەیری ئەو شەش خاڵە بکەین. ئەوە پێنج خاڵم لێرە باس کرد لە بدایەتی کە باسی خاڵی وەرچەرخانم کرد. خاڵی شەشەمیان پێی دەڵێم دزینی کات. دزینی کات شەش شوێن هەیە تۆ دەتوانی کاتیان لێ بدزی. کاتی تێدا دروستکەی چۆن بتانی لە 24 کاتژمێر تۆ 26 کاتژمێر بژی. خاڵی شەشەم دزینی کات. یەکەم هەندێک شوێن هەیە من ناوم لێناوە کاتە فڕیوەکان. کاتە فڕیوەکان ئەو کاتانەن کە تۆ لێت دەڕوا و ئاگادار نی. دەکرێت لە ناو ئۆتۆمبێل تۆ دواتر سەیری ئەو live ە بکەیتەوە و سوود لەو زانیاریانە وەربگری ئەگەر هەست دەکەی سوودی تێدا هەیە. دەکرێت لەسەر نان خواردن ئەم ئەم live ە لە تەنیشت خۆت پێکەی گوێ بدەی لە لە کتێبەکی کە ئێستا بە کوردیش کتێبی audio book هەیە بە دەنگ گوێ لە کتێبێکی ئینگلیزی یان عەرەبی بگری ئەگەر ئەو زمانانەت باشە کە ئەمە لە یوتیوب هەیە لە کاتی ئیشکردنی ناو ماڵ دەتوانی کتێبێک داگیرسێنی و لە کاتی ئەوەی کە ئیش دەکەی لە ناو ماڵ گوێ لەو کتێبە بگری هەموو ئەمانە کاتە تۆ دەیکڕیەوە و بەبێ ئەوەش کە چونکە ئەمانە تاقێکی زۆریان پێناوێت تەرکیزێکی زۆریان پێناوێت لە subconscious ت لە نەستت خۆیان بەڕێوە دەچن و تەرکیزەکە دەخەیە سەر کتێبەکە و سوودێکی زۆر وەردەگری. دوو، خەوی بەیانی، بەشی زۆری ئەوانەی کە کەسانێکن بەیانیان درەنگ هەڵدەستن، ئەو ڕۆژە بە تەواوی هەست بە بێتاقەتی دەکەن، کاتێکی زۆریان لێ دەڕوا، بەڵام ئەگەر بەیانی زوو هەڵسی و ئەو ڕۆژە لە پێش سەعات حەفت و شەشی بەیانی تۆ هەڵسابی، هەست دەکەی کاتت دزیوە، هەست دەکەی ئەو ڕۆژە بۆ تۆ درێژترە و زۆر کاتت دەبێت کە شتی بەرهەمهێنی زیاتری تێدا بکەی. خەوی نیوەڕۆ بە بە یەکێکە لەو خووە خراپانەی دەبینین کە لە کۆمەڵگای مە یەکجار زۆر هەیە، هەندێک جار بەڕاستی منیش دەکەومە ناو ئەو خووە و کاتێکی زۆرم لێ دەبا لە کاتێک من لە زۆربەی کەلتوری دیکە ئەوم نەدیتە کە بەو شێوەیە چڕە هەبێ وەکو خووێکی بەردەوامی لێ هاتبێت. خەوی نیوەڕۆ دەکرێت لەو کاتژمێرە لەو نیو کاتژمێرە لەو کاتێک کە دەخەوی شتێکی دیکە زیاد بکەی من تێچێکی ئەوم کردووە ئەو کاتەی کە لە دەوامی بەیانیانم تەواو دەبووم تاوەکو دەچوومە عیادە نزیکەی سەعاتێک سەعات و نیوێک بوو نان خواردن و خۆ گۆڕین و خۆم ئامادەکردنم تەنها چارێکێک 20 دەقەم دەماوە سەرەتاکان دەموت تۆزە ئیسراحەت دەکەم پاشی دوو هەفتە سێ هەفتە ڕام گرت ئەوە هەست دەستم بە ئیشێکی دیکە کرد هەر لەسەر کۆمپیوتەر کە پەیوەندی بە بابەتی خوێندنەوە هەبوو تەوەقع ناکەن چەند چەند تەسیری هەیە لە بە پاش چوار مانگ و پێنج مانگ هەست دەکەی ئەو بەرهەمەی لەو 15 20 دقەی بەدەستت کەتیە یەکێکە لە بەرهەمە هەرە گەورەکان. کۆتاییەکانی هەفتە لە لە ڕۆژانی پێنجشەم و جومعە و ئەوانەی شەممەش دەوامیان نییە دەتوانن زۆر سوود لەوە وەربگرن کۆمەڵێک کاتی بەفیڕۆ دەدەن دەرچوونی زیاد لە پێویست یان کات سەرفکردنی زیاد لە پێویست پاڵدانەوە و خەوتنی زیاد لە پێویست هەموو ئەمانە دەتوانی کاتیان تێدا بدزی زۆر بە ئاسانی سوودیان لێ وەربگری لە social media زۆر جار تۆ ناتوانانی social media یەکەت دایبخەی تەواو پێوەی ئیدمان بووی یانیش کاتێک دێی سەر social media ئەگەر هەفتەی ڕۆژێک یان دوو ڕۆژیش بێت هێشتان کاریگەری خراپی هەیە لەسەر بۆیە هەوڵ بدە بەرکەونت لەگەر social media سنووردار کەی بۆ شتێک کە سوودێکی ڕاستەوخۆی هەبێت لەگەڵت کە کەسانی productive بن کەسانی سوود بەخش بن لە ئینستاگرام بۆ نمونە من ئینستاگرامم هەیە لەسەر مۆبایل چەند چەند page ێکی کەمم follow کردو بەڵام هەمویان بابەتی سایکۆلۆژی و بابەتی دەرونی و دەروون ناسین و زۆر سوودیان لێ دەبینم هەر کاتێکیش کە social media ش دەکەمەوە دەچمە سەر ئەوانە ئەو هەست بە زەمەن بۆ دروست نابێ و کاتەکەم بە فیڕۆ ناڕوا و کە شتی دیکە نایەتە پێش چاوم ئەگەرچی زۆر جار من لەبەر ئەوەیە لەسەر مۆبایلەکەم ناهێڵم بە بەردەوامی هەموو ڕۆژ social media کەم بەکاربێنم چونکە زۆر جار advertise دێ و ئەوانە بە کۆمەڵێک ئەلگۆریتمی تایبەت کار دەکەن کە دەزانن من حەزم بە چییە لە ڕێی ئەو شتانەی لایکم کردووە پێشتر لە ڕێی ئەوانەی search م بۆ کردووە هەموو ئەمانە من ئامادە دەکات بۆ شتێک کە حەزم پێی بێ کتێبێکم بۆ دێنێ وەکو advertise سەیارەیەکم بۆ دەنێ لاپتۆپێک مۆبایلێکم نیشان دەدا کە ڕامکێشێ ئەوانە وا دەکات تووشی ئەو پچڕاندنەی بن کە پێشتر باسم کرد بەڵام ئەگەر ژینگەیەکی دروست بۆ خۆت دروست کەی سنوورداری کەی چانسی ئەو پچڕاندنانەت کەمتر دەبێتەوە. بابەتی پیاسەکردن کە لە سلایدەکانی پێشتریش باسم کرد بوو یەکێکە لەو شوێنانی دەتوانی کاتی لێ بدزی بۆ خوێندنەوە بۆ خوێندنەوە بۆ بۆ گوێگرتن لە کتێب بۆ گوێگرتن لە لە پۆدکاست بۆ گوێگرتن لە کۆمەڵێک بابەتی بەسوود تۆ دەتوانین لە هەمان کاتدا پیاسەش بکەی و کاتەکەشی بدزی ئەو دوو کاتژمێرەی من ناڵێ پیاسەم کرد دەڵێ دوو کاتژمێر گوێم لە کتێب گرت لە هەمان کات پیاسەشت کردووە دەتوانی وەرزشکردنی تێدابی هەموو ئەمانە دەکرێت سوودێکی زۆر باشیان هەبێت لە کۆتایی من بەڕاستی لەو کتێبانە هەز دەکەم ئەمانە کات بۆ کات بۆ من دەکڕن و زۆر زۆر سوودم لە ئەمانە بینیوە. چوار کتێبم بە سوور نووسیوە، ئەو چوار کتێبەی کە Atomic Habit، The 4 Hour Work Week، The Power of Habit and The Compound Effect تەقریبەن لە هەمان concept دەسوڕێنەوە، لە هەمان مانا دەسوڕێنەوە. ئەوانە بە سوودێکی زۆر باشیان دەبێت بۆ کەسێک بیەوێت کە ژیانی خۆی بەرەو کاتێکی باشتر ببا، ڕێکیان بخا. من قەناعەتم وایە هەر کەسێک ئەم 15 کتێبە بخوێنێتەوە، کاتێکی زۆر زۆری کڕیوە لەوانەیە زۆر خێراتر. بگا بەو شتانەی کە دەیەوێ، لەوانەیە زۆر باشتر سوود لەو کاتە ببینێ کە تێیدا دەژی. هەموو ئەمانە سوودێکی زۆر باشی بۆ من هەبووە و بە بەردەوام بە بەردەوام بە دوای ئەو شتانەدا بگەڕێ کە کاتت بۆ دەگەڕێنێتەوە کە زۆر بە سەراحەت و بە تەواوی پێت دەڵێ کە کاتەکانت لە چی سەرف دەکەی. بە دوای قسەی باق و بریقدامە بە کەسێک قسەی خۆشت بۆ بکە، کەسێک قسەی باشت بۆ بکە، لەو ئەو شتانە بخوێنەوە کە زۆر جار ئازارت دەدا، هەست دەکای بریندارت دەکا لە ڕووی ئەوەی کە تۆ خەم لە خۆت ناخۆی کەسێکی ئیهمالی، چونکە ئەمانە بە خەبەر دێنەوە. ئەو پەندەی کە دەڵێ برادری باش ئەوەیە کە دەتگریێنێ، لەو context ە زۆر جوان شوێنی خۆی دەگرێ. من لێرە presentation ەکەم بە کۆتا دێنم. ببورن ئەگەر زۆر پەلە قسەم کردبێت، چونکە نەمویست کاتتان زۆر بگرم لە بەروی بابەتەکەم خۆم لەسەر کاتە. هیوادارم توانی بێتم لەو خولەکە سوودێکی بچووکیشم گەیاندبێت و بە هیوای ئەوەی کە بتوانین هێواش هێواش بە شێوەی خۆی بچووک بچووک ئەو شتانەی لێرە باسمان کرد.